دوای ئەو شەپۆلە بارانبارینەی سەرتاسەری ناوچەکەی گرتەوە، سروشتی دەڤەری ڕاپەڕین ڕەنگێکی ناوازەی پۆشیوە و دیمەنێکی دڵڕفێن پێشکەش بە گەشتیاران دەکات. پورە مەحبوبە لەگەڵ خێزانەکەیدا هاتۆتە دەرەوە بۆ بەسەربردنی کاتێکی خۆش، بەدەم گەشت و سەیرانەکەشیانەوە گژوگیای بەهارە دەچنن. ئەرێ وەڵا لە خوای بەزیاد بێ. ئەرێ وەڵا لەگەڵ زاوام و لەگەڵ کچم و لەگەڵ ئەوانە هاتوینە زۆر خۆش. ئەرێ وەڵا چەند ڕۆژ بوو هەر باران بوو کەس ژوێ نەداتە دەرێ ئەمە زۆر خۆش بوو با بچی. ئەرێ وەڵا دەچم تۆڵەکە کرد بە. ئەرێ وەڵا جەمیش ساکی لێ دروست دەبێ. ئەرێ وەڵا ئەوە زۆری حەز لێیە. زاکەم زۆر خۆش حەز لێتی. بۆ خۆمە زۆرم حەز لە دەشت و شتی ئەوە دەشتی بچی و بۆ من هیواتم هەموو دەشتە بچمە دەشتی. بەڕاستی سەوزاش هەبوو خۆی دڵ دەکاتەوە لە خۆتەوە دڵت خۆشە نازانی هۆکارەکەش هۆکارەکەش ئەوەی کەم بزانم هەر ئەو گژ و گیا و ئەو بەحر و ئاو شتەیە لەخوا بەزایە باراجی بە ڕەحمەت باریوە و سپاس بۆ خوای گەورە ئەو ڕۆژەوە لەگەڵ ئەو خزمانە هاتووینە دەرێ بۆ خۆشمان دانیشتوین لە جێی خۆمانەوە تۆڵەکە دەکەین بای جەمێک پیاکەین. بە فرسەت زانیوە. ئارە وەڵا بە فرسەتمان زانیوە لە باتەوە بە خصوصی بۆی بینە ڕۆکانە هەر لە هاتوین و تۆڵەکەش لە جێی خۆمان دانیشتین تۆڵەکەکەین. هەرچەندە دیمەنەکان جوان و دڵڕفێن و ناوازەن، بەڵام هاوڵاتیان نیگەرانن لەوەی وەک پێویست خزمەتی ناوچە گەشتیاریەکان نەکراوە و خزمەتگوزاری پێویستیان نییە. بەڕاستی فەترێکە ماشەڵا ڕەحمەتێکی باش باری بارانێکی زۆر بوو مەجال نەبوو بینە دەرەوە ئەمڕۆژ لە خوای بەزاد بێ کەشێکی خۆشە قەربووی بۆ کردوینەوە ئەوڕۆ تو بە قەربووی نەورۆز و جێژنە و هەمووی بکەینەوە بچینە دەرێ لە ڕووی خزمەت گوزاری و خزمەت گوزاری نییە وەکو پێویست نییە ئیشاءاللە تەمەنا دەکەین ئیشاءاللە بۆ ساڵی ئایندە خزمەتگوزاریەکی باشتر بێ هەم بۆ هاوڵاتیان کە دێنە دەرێ. شەواکەی زۆر خۆشە بەدڵی ئەو خەڵکەیە تەماشایکە هەر چوار دەورە بۆتە خەڵک لەبەر چاز دەرێ با ماوەکی زۆر لە مێژە باران دەباری کەس بارانێکی بە ڕەحمەت بارەکەی هینا خۆی سەوزاییە و شاخێکی چۆلە و خەڵک دێتێ دەران هیچ خزمەتگوزاری بۆ کراوە ڕێگاوبان و ناوەڵای سەرا و شتێ نیە هیچی لێ نیە ئاوا ئاوی هەر لێ نیە. بەڵام زۆر خەفەت بار بوو چونکە ئاو دیار نەبوو لێرە لەە هەر دیار نەبوو بەس بە ڕووبارۆکێک دەڕۆی بۆ خوارێ. ئەی ئەمڕۆ چۆنە جەوەکەی خۆش؟ ئێستا ئەمڕۆ من دەی لە خەونمدایە. ئەوەندە کەشوە ئەوەندەوە تەقیب پێشتر ماگە من ماڵم دوکانم نەڕانێ نەهاتووم تەمەشایەکی بکەم. ئێستا هەر دێم و بەحر بۆ سەرێ نایگەمێت دڵم زۆر زۆر خۆشە. ئێستا کابرایەکە لێرە سەر ئاوێکی هەیە بچێتە کوێ؟ واللە رێگا و بانی نیە کاکە بەتک لە ڕانیەوە تەقریبەن بە سەعاتێکی ناگەیوینە ئێرە. گەشتیاران باس لەوە دەکەن کە ئەمساڵ بەهۆی زۆری بارانبارینەوە سروشتی دەربەندی ڕانیە جوانییەکی تایبەتی هەیە و ئاستی ئاوی دەریاچەکەش بە شێوەیەکی بەرچاو بەرز بووەتەوە و دیمەنێکی جوانتری بە ناوچەکە بەخشیوە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.